ئەوە بۆچی ئەم ئێوارەیە تەنگی سەر ئەوە بۆچی ئەم ئێوارەیە تەنگی سەر ئەڵێی ژنێکی پرزەردی گۆنا ئاڵە و دەستی ناوەتە ژێر چەنەی کەل و غەمگین غەمگین ئەڕوانێتە گەواڵە هەوری چاوتەڕی ملەی ئەوبەر ئەوە بۆچی ئەم ئێوارەیە بای کەژان زۆر تووڕێ و قژی دێلێژە و مێوڵیج و تەخوشک ڕائەکێشێ و وا بە پرتاو خۆی بە دەرگای لەسەر پشتی هەردوو دەربەندا ئەکات و دەست ئەکاتە ملی تەنها تاقە یاری گەڵاڕێزان ئەوە بۆچی ئەم ئێوارەیە کراسی بەری هەموو درەختەکان بەری بەندەن بەری بنار بەری ڕووبار لە یەک ئەچن و وەک یەکن ئەوە بۆچی ئەم ئێوارەیە نان و گوڵ لە وڵاتی هەژارانە سەریان ناوە بەیەکەوە و بەڕێکەوتون ڕیز ڕیز هەموو چرای سوورن و بەرەو ئەم مەڵبەندە هاتوون ئەوە بۆچی وەک قەڵەمێ لەسەر کاغەز بەجێما بێ و شاعیرەکەیان کوشتە بێ و ژوورەکەیان لەسەر شیعر داخستە بێ ئێستا ئاوا ئەم کێڵگانەش ئەم گوندانەش ئەم خەڵکانەش وەکو ئەشکەوت دڵ و دەروون تار و مارن وەکو دارستانی بڕاو وەک دارستانی داربڕاو بێزار و پەست وەکو ڕقی شەپۆلی دوای بەگیرهێنان هەوری دەم و چاو بە سامن بێ ئارامن هەرەز هات و ئەسپی ئەیلولی داپۆشی کەشتێوان و کەشتی گەورەی بۆ ناوسکی خۆی هەڵڵوشی هەرەز هات و هاژەی چەمی حەفتا و پێنجی لە قورجی گەلی و نشێو و هەردا بڕی ئەو لووتکانەی لە هەورا بوون چوونە ژێر باڵی داڵەوە مۆمێن نەما یەکێ نەما بجێ بە پیر کوردستانی ئازارەوە پلەی پەیژە هەمووی شکا هەر بە شانی خۆمانەوە تا دواچەکیش ئەتک کرا وڵاتە دەستگیرانەکەم ڕوت و قووت بوو بەبەر چاوی خۆمانەوە دەست بۆ قوتکەی مەمکی ئەبرا دنیا عەبایەکی ڕەشی گرتبووەوە دنیا عەبایەکی ڕەشی گرتبووەوە وەختێ چراوگەکەی سەری ئارام گوڵ ئەستێرەی سەری ئارام ڕانک و چۆغە شڕۆڵەکەی بەری ئارام دەرکەوتن و لە ڕەوەزی کەڵانەوە شاسوارەکەم چووە سەرێ تا بگاتە ئەو داڵانەی بارانی سووری شۆڕشیان تیا ئەبارێ با سەیوان کورتە باڵاش بێ بەڵام لە هەناوی ئەودا دەیان هەڵگورت سەر دەردێنێ کانی هەیە کونی چاوی زۆر بچووکە بەڵام بە تەنها تینوێتی بێشەیەکی چڕ ئەشکێنێ خۆ بولبولیش زۆر بچووکە
کەچی دەنگی دڵی کەژێک ئەبزوێنێ گەنمە قەندەهاری چۆنە ئارام وابوو وەک سەوزە گیای شەو نماوی بەهارانیش زمانی خۆش دڵێکی تەڕ بە لە شولار بچکۆلە بوو لە ڕوولاواز بەڵام بەبیر بەگیان بەکار شاخی بەرز و هەنگی شانە و خۆشەویستی ئەم گەلە بوو دەرگای سنگی وەکو کتێبخانەی گشتی لەسەر پشت و کراوە بوو بێگرێوگۆڵ ژینی سادە وەک کاسەی دۆ کەوچیدار شانەی تەختە ڕۆحسووک موڕەش زیت و هێواش دوو دانی پێش نێوانیان شاش نیگای کز و چاویلکەدار بەڵام ڕێی مێشتی پرشنگدار ئارام ئارام ئەوەندەی داسی دەروێنەی گەرمیانم بە ئارام بوو لەگەڵ دوژمنی هەتا و هەژاریشدا چەکوشێکی زۆر بەسام بوو ئەوسا سەردەم وەکو گوێزان دەمی تیژ بوو ئەوسا سەردەم وەکو گوێزان دەمی تیژ بوو دەرزی تۆ بوو ئەکرا بە چێڵگەی برینی ئەم خاکەوە هەموو بستەڕێ و قوتکەیەک ڕم بازنەی چوار دەوری بوو هەموو هەنگا و چرپەیەک سێدارەیەک چاوەڕێی بوو لە ناو شاردا مردن پۆلیسی شەقام بوو لەسەر هەموو دووڕیانێک ڕاوەستا بوو لە ناو دێدا مردن پەپووی وێرانە بوو لەسەر کۆتەرەی سوتماکی دار و پەردووم هەڵقوڕما بوو وەختی ئارام گۆمێکی مەنگی بچووکی کوردستان بوو بەغدا لافاوێ بوو چاوسوور پان و پۆڕ بەقەد عێراق بوو وەختی ئارام دەمانچەیە بوو زۆر کەڕەتجووتەی ئەکرد بەغدا بە یەک دەست دەبابە و دەیان فڕۆکەی هەڵەگرت وەختی ئەو سیامەندی چاوکزی خەج و هەژاران بوو سیامەندە پێشمەرگەکان وەکو پەپوو سلێمانکە کەوی سپی شور و بەور ناو بەناوێ تاک و تەرا یەکەیەکە دەرەکەوتن ئەو شەوگارانەی کە ئارام تاقتاقکەرەی داری زەرد و قەرەداغ بوو نەک دەرەختێک و دوو درەخت قۆپیش خەوی لێکەوت بوو ئەو ساڵانەی ڕۆژەکانی وەکو دەمی تەور و مشار بڕندە بوون ئەو ساڵانە لەناو بێژنگی خۆیاندا هەر خەریکی تەتەڵە بوون زۆر هاتوو چوون بەڵام کامیان وەکو ئارام توانی ئازار هەڵبمژێ توانی بە پێوە بوەستێ هەبوو زوو تلیسایەوە هەش بوو وەکو ئەم شاخانە هەرمایەوە ئەم بەیانیە تەنگی سەر بۆنی مەرجی تازەی لێدێ چواردەوری دێ داڵ گرتوێتی واقی ڕێیان نەگاتە گوێ ئەم بەیانیە تەنگی سەر لە پۆڕێکی گیراوە چێ لە ناو چنگی دا و تۆڕدا هەرزی قەیدێ ساد لە دوای ساد ڕەنگی شاخ و ڕەنگی باخ و ڕەنگی ماڵان هەڵە بزڕچێ ئەوە تەقەی قاچی مەرگە تا بێت تەقەی گەورەتر و وردە وردە بۆ ئێرە دێ
ئەوە زەنگی دەستی مەرگە کە لێ ئەدرێ، دار و دیوار، ماڵ و مناڵ، مەڕ و بزن ڕەشەوڵاغ، هەموو شتێ ئەپەشۆکێ. ئەوە تەقەی قاچی مەرگە، ئەوە زەنگی دەستی مەرگە، لەناو دێدا تەنها ئارام، بیری گەش و دڵی مەنگە. زەمان وەکو چیسەڵ وابوو، سەعات بە وێنەی مێرولە تێئەپەڕی. ئارام وتی لەبەر من نا، داڵ دێ نەخوا. ئارام وتی لەبەر من با داڵ دێ نەخوا، ئەچمە دەرێ. ئەمەی وتو بەناو تەلبەندی چەقۆدا، کە لەبەرێک کە تەنها هەر تفەنگێک و لەشی وەک ئەمی پیا بچێ چووە دەرێ. پشت لە داڵ و ڕوو لەو ئەشکەوتە تازەیەی کە هەر ئەم شەو ناوی نهێنی لێ ئەنێ، ئەوە ئێستا ڕێگە ئەبڕێ. بەدیان کرد چاوی داڵی سەر قەڕەوڵ، وەختێ پەلەپیتکەی جوڵان، ئاگر فڕی و لەو دوورەوە باڵی هەڵۆی سووری شکان. داڵ عاسی بوو، بەسەر سەری ئارامەوە ئەخولایەوە، دەمی برین وەک گوڵەباغ ئازارێ بوو ئەکرایەوە. برین مابوو، برین ویستی هەر بە پەنجەی گەورەی قاچی تفەنگ بێنێتەوە قسە. داڵ ئەم جارە دەنووکی گولەی لە سنگی ئارام چەقان، بۆ ئێجگاری چاوی لێکنا. ئەو مرۆڤەی دوای مردنیش تەمەنێکی نوێی خستە سەر عومری ژیان. ئەی تەنگی سەر لەم یادەدا قەڵەمەکەم، کراسی سووری شیعرێکی ئاودامانە دەکاتە بەر. هەموو شەوێ لەناو خەونی فرمێسکاوایی ژوورەکەمدا، خۆم ئەبینم وابووم بە کۆترە شینکەیەک لەگەڵ هەوری ئاڵدا ئەفڕم، هەتاکو ئەچمە سەر دابان. لەوێشەوە بەرەو کەتوو، ئینجا شەقژن باڵ لێک ئەدەم بەرەو کۆڕەک و ئاکۆیان. نزم بەدەم فڕینەوە لە هەر لایە و دووسێ گوڵێ، هەتا ئەبن بە چەپکێ ئەی بەستمە باڵ. بەرز بەرز ئەفڕمەوە، هەوری پێش خۆم ئەگرمەوە، هەر خۆم تەنیام. ئەی تەنگی سەر ئەگەمەلات، ئەوسا لەسەر ئەو مەزارە ئەنیشمەوە. ئیتر ئارام دێتە دەرێ و ئەگاتە لام. عینەکەکەی دائەگرێت و دەست ئەخاتە ناو دەستمەوە و چەپکە گوڵم لێ وەرەگرێ و لە دواییشدا ئەم لاو ئەولای ئەم شیعرانشم ماچەکات.